جیهان پرتەقاڵی بکەن، هەوڵەکانمان یەک دەخەین بۆ ڕاگرتنی توندوتیژی و کوشتن بە ناوی شەرەف. وەک لای هەمووان ئاشکرایە توندوتیژی بەرامبەر بە ژنان و کچان پێشێلکاری ئاشکرای مافەکانی مرۆڤە. بڵاوبوونەوە و بەردەوامی توندوتیژی لە ڕۆژگاری ئەمڕۆدا بە شێوەیەکی ئاشکرا و دیارە و ئەنجامدەرانیشی بەبێ سزایەکی توند ئازاد دەکەن و ئەمەیش هۆکاری زیادبوونی توندوتیژیەکانن. ئەمساڵ جیاواز لە ساڵانی دیکە، توندوتیژیەکان زیادیان کردووە بەهۆی بارودۆخی نەخوازراوی تەندروستی کە بەشێکی زۆری ژنان بوونەتە قوربانی. سەرەڕای بارگرانی توندوتیژی ئابووری و کاریگەری خراپی لەسەر خێزانەکان دروستکردووە و ئاکامەکانی بەپێی ئامارەکان لە جیهاندا زۆر زیاترە لە ساڵانی ڕابردوو. لەبەر ئەم هۆکارانە کەم ڕۆژ هەیە هەواڵی جەرگبڕی توندوتیژی بڵاو نەبێتەوە و دژی کچان و ژنان بە سەدان توندوتیژی تریش ئەشارێتەوە و پەردەپۆش دەکرێت. لە پارێزگای هەڵەبجە سەرەڕای خستنەڕووی داواکارەکانمان وەک ساڵانی ڕابردوو لە کردنەوەی بەڕێوبەرایەتی توندوتیژی دژی ئافرەتان کە ماوەی ساڵێکە فەرمانی دەرچووە نەکراوەتەوە، هەوڵدان بۆ کۆکردنەوەی شوێنێک بۆ داڵدەدانی ئەو شوێنانەی کە توندوتیژیان ئەکرێتە سەر. هەوڵی زیاتر بۆ دروستکردنی دەرفەتی کار بۆ ژنان و کچان کە بە ڕێژەیەکی زۆر دەرچووی زانکۆ و پەیمانگان تا خۆیان پشت بە خۆیان ببەستن، ئەمەش ئەبێتە هەنگاوێک بۆ کەمکردنەوەی توندوتیژی. ئەرکی هەمووانە پێکەوە کار بکەین بۆ نەهێشتنی دیاردەی کوشتن بە ناوی شەرەف و سوکایەتیکردن سوکایەتیکردن و ئەشکەنجەدانی ژنان و کچان کە ئێمە وەک چۆن لە ڕابردوو کارمان کردووە بەردەوام دەبین لە داواکاری ژنان ماندوو نابین بۆیە لە هەڵمەتی شانزە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان دووپاتی داواکانمان دەکەینەوە و بەڵێنی بەردەوامی دەدەین. ڕاستە ئەکرێت کە توندوتیژی هەبووبێت لەم شارەیە لە دەوروبەری ئەم شارەیە بەڵام بەداخەوە لەبەر هەر هۆکارێک بووبێ تۆمار ناکرێ یان نانووسرێ ئەمە تقریبی دوو ساڵ ئەبێ کە بەم شێوەیە وەکو لە ئەو بەیاننامەشا کە ئێمە خوێنمانەوە ئاماژەمان بەوەیە کە هیچ جۆرە لەوانەیە تۆمار نەکراوە لەناو ئەو لیستەیە توندوتیژەکان تۆمار نەکراون. بەڵێ بەڕێوەبەرایەتیەک وەک ئەزانن بەڕێوەبەرایەتیەک قەرارە لێرە بکرێتەوە بەڵام هێشتا بەداخەوە کە نەکراوەتەوە ڕەنگە هۆکاری سەرەکی ئەوە بێت. هەر شوێنێکی دنیایە هەبی هەموو چینێک و توێژێکی کۆمەڵگە کۆمەڵ ڕووبەڕووی تۆژێ ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گیروگرفتی کۆمەڵایەتی و پیشەیی و ئابوورییە بێتەوە بە تەئکید لە شاری و پارێزگای هەڵەبجەش ئافرەتی هەڵەبجە بەدەر نییە لەو گیروگرفتانە ئەگەر بڵێین نییە بە هەڵە ئەبین لەو کاتەیا بەڵێ گیروگرفت هەیە کێشە و گیروگرفت هەیە بەڵام لەوە چی گیروگرفتی کێشەی هەڵەبجە لە شوێنێکی تر و ناوچەیەکی تری جوگرافی جیاواز بێ ئەوەی کە سنووری پارێزگای هەڵەبجە جیا ئەکاتەوە لە ناوچەکانی تر ئەوەیە پەیوەندیەکی کۆمەڵایەتی زاڵ بوونی هەیە لەم ناوچانەیە کێشە و گیروگرفتی ئافرەت ئەوەیە کە لەوانەیە بە ئازادی نەتوانێ بێتە دەرەوە لەوانەیە لە ڕووی کۆمەڵایەتیەوە نەتوانێ بە ئازادی مومارەسەی مافەکانی خۆی بکات ئەمە لایەنێکیانە، لایەنێکی تر ئەوەیە کە پارێزگاکە لە هەموو ڕوویەکی حکوومی و ڕێکخراوەیی و کارەوە، هەلی کارەوە دوا پشتگوێ خراوە کە دەرفەتی هەلی کار لەم پارێزگایە زۆر زۆر کەمە بێتەوە ئێمەش ئەزانین هەر کاتێک ئافرەتێک یاخود چینێکی توێژێکی کۆمەڵگە لە ڕووی ئابووریەوە کێشە و گیروگرفتی هەبێ ئەوا بە تەئکیدی لە لایەنەکانی تری ژیانیەوە ڕووبەڕووی کێشە و گیروگرفتی زیاترە بێتەوە چ لە لایەنی کۆمەڵایەتیەوە بێ. چ لە لایەنی دەروونییەوە بێت، بە تەئکید ئەمانە گرنگترین و دیارترین ئەو کێشانەن کە ئافرەتی هەڵەبجە ڕووبەڕوویان ئەبێتەوە.